مایه گشتی و تندروسیەکان چین بۆ توشبووانی نەخۆشی شەکرە. بۆ چارەسەرکردنی نەخۆشی شەکرە زۆر گرنگە ئەو کەسانی کە شەکرەیان هەیە خۆپارێزی بکەن، واتە بەشێکی سەرەکی چارەسەرکردنی نەخۆشی شەکرە برتێ لە پارێزیکردن لە هەندێک لەو خواردنانەی کە تووشی بەرزبوونەوەی شەکرە بن. ئەو کەسانی کە شەکرەیان هەیە زۆر گرنگە خۆیان بەدوور بگرن لە خواردنی شیرینی، واتە شەکری سپی، شەکرکەم کەنە چاوە، ئەگەر بکرێت چا بە تاڵی بخۆنیان حەبی شەکر هەیە بکەنە چاوە، وا باشە کەم برنج بخۆن. ئێمە هەموو جارێ ئامۆژگاری نەخۆشەکان دەکەین کە لە هەفتەیەکە 3 جار کەمتر برنج بخۆن. ژەمەکانی تریان بە بۆنمە بە ساوەر و بە گۆشت و بە شۆربا بۆ مانە پڕکەنەوە، بەڵام برنج چونکە نیشاسەی زۆر تیا شەکرە زۆر بەرزەکاتەوە. زۆر گرنگە و کەسانی کە شەکرەیان هەیە نان بە چێشتەوە زۆر نەخۆن، چونکە نانەکە نیشاستەیە لەگەڵ ئەو خوانەی تر ئەیخۆن شەکرەکان بەرزەکاتەوە. بەتاتەی سوورۆکرا و گەرمە شامی و ماکەڕۆنی لەو خواردنانە کە نیشاسەیان زۆرە، وا باشە و کەسانی شەکرەیان هەیە نەیخۆن، چونکە شەکرەیان زۆر بەرزەکاتەوە. بەنسبەت میوەکان زۆر گرنگە هەموو مرۆڤێک میوە و سەوزە زۆر بخوا، بەڵام هەندێک میوە هەیە زۆر شیرینە، شەکرە زۆر بەرزەکاتەوە. میوە زۆر شیرینەکان وەکو هەنجیر و ترێ و کاڵەک و شوتی، ئەمانە خەستی شەکرەکەیان زۆر زۆرە، ئەو کەسانی کە شەکرەیان هەیە وا باشە نەیخۆن. میوەکانی تر وەکو بۆ نمونە هەڵوژە، هەرمێ، سێو، پرتەقاڵ ئەتوانن بیخۆن، بەڵام بە نسبەتێکی کەم. وا باشتریشە جۆرە میوەیەک بخۆن کە زۆر نەگەی بێ، واتە تۆزە کاڵ بێت، چونکە نسبەتی شەکرەکەی کەمترە. زۆر گرنگە و کەسانی کە نەخۆشی شەکرەیان هەیە خۆیان بەدوور بگرن لە خواردنی میوەی وشکراوە، واتە هەنجیری وشکراوە، هەرمێ وشکراوە، کشمیش، مێوژ، چونکە ئەمانە خەستی شەکرەکەیان زۆر زۆرە، ئاوی تیانەماوەتەوە بە سرعەتێکی زۆر، شەکرە زۆر بەرزەکەنەوە.